ڕۆژانە چەند جار تووڕابی؟ بەخوای تووڕەبوون هەیە. ڕۆژانە احتیمالە دو سێ جار سێ چار جار تووڕە بینبرێن. مشتریە زۆر زعاستەکە جار وێبرێن. استیفادەکەی وانە کابرا دێت یعنی تووڕەتەکە بەحەقەت تووڕابین دو سێ جار تووڕابین ڕۆژانە. تۆ لە کاتی تووڕەبوونا کە تووڕابی چی شتێکت بیرە مێنانەوەی بێتە سەرزارت دەیڵێ؟ واللهی دەکەوێتە حالەتی خۆ ونکردن خۆ لە بیر دەکەیت ڕاستی تووڕەبوون دەچێ دێ ئەنا ناخی مێچی ئینسانی ڕا هەڵدەخوڵێتێت کە لەو ناخەی کە هەڵقوڵا ئەو کاتێک بیبانە ئەتوو ناو ناخی خۆت لە بیر کرد کە ناخی لە بیکە بیمانە ئاگەر لە دنیای نامینێتن ئاگەر لە چاکە و خراپەی نامینێتن ئاگەر لەوەی نامینێت کە ئەوە ئەو کاتەی وا دەزانی ئینسانشکەی دووری لە زۆر قیەم ئینسانی شتەکە دەروونێ بەشەری دۆم نەب مرۆڤە و بڕیۆرێت تۆڕابینی خرجی یۆشمە بە جێخودۆنینن دیۆرۆ پیشەمۆنیەک هەریۆ هەی ئەنێم حاسکنە پینسۆنی تۆڕات بن هەزرێت خوب کەم بەری بڕیۆرێ بدەن چێترە بێشک تۆڕایی گەلەک تشتە دەگرێتەوەە و گەلەک تشتۆژی دیفخۆدۆتینی تن تۆڕایی شەرتی ئیکی فەشەلە شەرتی ئیکی فەشەلە دی تۆڕابی بەس هەمی کەس تۆڕابوون و هەمی کەسەت بیتە بۆشی دمەیە چونکی ئەوێ تۆڕات بیت ئەوی تۆڕە بیت هەکە ڕخ نەبیت هەما هەرچە نەزۆنیە بۆبەتی نەگەشتە خۆ تۆڕە کات دمەیە دی پێشامان بیت پتەیە نێتێ یانی جاری وا مووسیتێتنی بەسەر خۆتا تۆ تووشی قسەیەگەبی کە دوایی داوانێ زۆریش پەشێمانوی بەڵام دای نات چەند ڕۆژ پێش ئێستا پێش هەڵبژاردن ئەو نەچانی هەڵبژاردن بە دڵ نەبوو زیاتر لە 15 کەسم عاجز کردو لەسەر 15 کەس زیاتر عاجز کردو بۆ ئێستاش پەشیمانم یەک بە یەک داوای لێبردنیان لە یەکەم هەرچەندە داوای لێبردن کەمی سەخت بێ دژوار بێ بەڵام هەر دانم خۆم ئەگەتۆ داوای لێبردن لە یەکەم